بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت ڕۆژێکی نوێی گەشتی شیکاری وەرزشی پێک دەکەینەوە بۆ باسکردنی کۆمەڵێک بابەتی نوێ و کۆمەڵێ تەوەری گرنگ کە بە تایبەتی لە یاریەکانی دوێنێوە دەست پێ دەکەین و ئەمڕۆش کاتی تەواو بۆ بینەرانی ئەزیز تەرخان دەکەم لەوەی کە هەچ پرسیارێکیان هەبێ بتوانین وەڵامیان بدەینەوانێ لەبارەی ڕانەرانەوە بێ لەبارەی گۆڕانکاریەکانەوە بێ بەڵام تکایە بۆر هاوڕێیەک یەک پرسیار نەک کۆی پێنج پرسیار کۆکەی تۆ لە کۆی کۆمنتەکان تا و هەمووی بێ بە پرسیار وەڵام لە خزمەتانە بمەمڕۆ باس لە بردنەوەکەی ڕۆما و هەروەها لە سەرکەوتنەکەی جیرۆنا دەکەین و من حەز دەکەم سەرنجێ بدەم لەسەر ڕۆمای دیڕۆسی، ڕۆمای دوای مۆرینۆ و ئەوەی کە دەبینرێت لەم تیپە چییە و چی نییە یاخود بۆ نمونە هەندێک بە دیوی ڕەخنە سەیری ئەنجامەکانی ڕۆماکەن و لە ڕکابەری مۆرینۆە لە داوا هاوار دەکەن کە ڕۆما ئەنجامەکانی باشتر بێ لەگەڵ دیڕۆسیا و واقعیەتێکیش هەیە لەوەی کە کاریگەری نەمانی ڕۆما قەراردانی ڕۆشتنی مۆرینۆ و لابردنی مۆرینۆ لە ڕانەرایەتی ڕۆما چ لێکەوتەیەکی بۆم تیپە لێکەوتۆتەوە بۆیە ئەمڕۆ حەز دەکەم وەستانێ بکەم لەسەر ئەم دۆخە و پێکەوە بتوانین بە تەواوی قسەی لەسەر بکەین. ڕاستترین کارەوەیە بڵین کە پاش نزیکەی سێ ساڵ کارکردن، دۆخی ڕۆما و مۆرینۆ دەچووە دۆخێکی چەقبەستووانە. چۆن؟ هەموو تیپێک کاتێک پڕۆژەیەک ڕێک دەخات، پێویست دەکات کە متمانە بداتەوە بە تۆ وەکوو ڕاهێنەرێک، پێویستەکا ئەم متمانەیە ساڵ بە ساڵ باشتر بێ، وات لێ بکات لێکەوتەکانی زیاتر بێ. ئێستا پڕۆژەی یۆرگن کلۆپ سەیرکەی لەگەڵ لیڤەرپوڵا، یەکەم ساڵ دەستکەوتێکی ئەوتۆی نەبوو، دووەم ساڵ یانی دوایەوە گەیشتە یاری کۆتایی ئەوروپالیگ، دواتر هاتە سەر ڕکابەریکردنی نازناوی پرێمەرلیگ، دواتر چامپیۆنزلیگ، یاریی کۆتایی دۆڕان. واتە ساڵ بە ساڵ دەتبینی بە ئاشکرا دیار بوو پڕۆژەی لیڤەرپوڵ بەرەو هەنگاوی باشتر دەڕوا و کەوتنێکی واش نەبوو لە تیپەکەیا. ڕۆما دەستبەکاربوونی مۆرینۆ یانی هەر بێینەوە مقاڕەنەی کەین بەمەوانێ لە یەکەم ساڵا ڕۆما دەستکەوتە گرنگەکەی هێنا لەو پاڵەوانێتی ئەوروپی کە بەشدار بوو کە کۆنفرانس لیگ بوو ڕۆما دەستکەوتە گرنگەکەی هێنا دایم کە تۆ لە یەکەم جارە ئامانج دەپێکی کارەکەت لێ قورسە بێ سە مانچستەر یونایتد و تین هاگ هەمان دۆخیان لێ بەسەرا نیوکاسڵ هەمان دۆخی لێ بەسەرا هاتن تین هاگ لە یەکەم وەرزی کارکردنی نیوکاسڵ لە یەکەم وەرزی نوێبوونەوەی تیپەکەی یەکسەر ڕاستەوخۆ گەیشتنە چامپیۆنزلیگ ئێوە تام ساڵەوە مامەڵەکانە لە پریمەرلیگە کە یەکەم ساڵ تۆ بە ئامانجەکەتەکەی زۆر شتە لێت یەگا مەرج نییە ئەوەی کە یەکەم جار ئامانجەکەی پێکێ بتوانێت سەرکەوتوو بێت نە خۆی بەردەوامێکە گرنگترە تا ئەوەی ڕاستەوخۆ تۆ ئامانجەکە ببینی ئێستا زۆر بۆ چێڵسی یعنی زۆر هاوڕێ گلەی لە پۆچتینۆ و گلەی لە پێگاتەی چێڵسی و لەماکەن بەڵام من وەکو خۆشم و کۆشی کە دەبینرێت وەکوی جیانیش کۆکە لەسەرەوەی کە ئەم تیپەی پۆچتینۆ وەکو خۆی بمێنێتەوانێ و ئەم تیپە بێڵرێتەوە لەژێر دەستی ئەم ڕایەنەرەیە ساڵی داهاتوو تۆ توانی هەڵسەنگاندن بۆ پۆچتینۆ کەی ئەمساڵ هەڵسەنگاندن بۆ چێڵسی پۆچتینۆ مەکەن بە ساڵی داهاتوو هەڵسەنگاندن بۆم تیپە بکەن ئەگەر ساڵی داهاتوو ئەنجامی خراپ بوو ئەنجا ئەو کات وەرە بڵێ با پۆچتینۆ لە ڕانەرایەتی چێڵسی دوور بخرێتەوە، با چێڵسی تر کارەکەی لەگەڵ پۆچتینۆ بەردەوام مەکا، چونکە ناکرێت تۆ یەکەم وەرز پێکهاتەیەکی 40 یاریزانی و یاوە بەم کابرایە، دەستبەرداری دوانزە یاریزان بووە، شەش یاریزانی تری یەناوە، دەستبەرداری سیانی تر بووە، یانی ئەمە ئەیەوێ کاتیەوێ، ئەم وەرزە بووە بە قوربانی کارکردنی پۆچتینۆ لەگەڵ چێڵسیا، بەڵام وەرزی داهاتوو حسابە لەسەر ئەم ڕاهێنەرە. بۆ مۆرینۆ، لێکی بەینەوە بۆ مۆرینۆ، لە یەکەم وەرزا دەستکەوتە گرنگەکەی نا کە کۆنفرانسلیگ بوو کە بۆ ڕۆما گەورەترین دەستکەوت بووە لە ماوەی 20 ساڵ و ڕابردوو بۆ ئەم تیپە کە دەستەبەری کردووە. لە دوای نازناوەکەی خولی ئیتالی کە فابیۆ کاپێلۆوە گەورەترین دەستکەوتی ڕۆما بردنی ئەم نازناوەی کۆنفرانس لیگ بووە کەواتە تو ئامانجەکەت پێگا ساڵی دواوی بەشداری یاری کۆتایی ئۆرۆپالیگەکەی نزیکی لەوەشبەری بەڵام بە لێدانێک لاکەرۆکان لە دەستی مێرکاتۆی تیپەکە بە کوێ گەی و داواکارەکانی مۆرینۆ تا چەند جێبەجێ کرا و حەزی مۆرینۆش تا چەند جێبەجێ کرا ڕۆما. تموحی یاریزانەکانی ئەوەندە بوو، بەڵام لە هەمان کاتدا کارکردنی مۆرینۆش لەگەڵ تیپەکە ئەمەندە بوو. ساڵی سێیەم ڕۆما دۆخی تێپەڕان مامەڵەی کرد، خۆ بۆیە بۆ ئەمساڵ یۆڕۆپالیگ بەرێتەوانێ چونکە پارە و شکستی بە تیپەکەی چابی ئەلۆنسۆش هێنا بایر لیڤەرکوزن مۆرینۆ شکستی پێنا بە تیپەکەی ئەلۆنسۆ ئەو توانی لە لیڤەرکوزن بەرێتەوە بگاتە قۆناغی داهاتوو یۆڕۆپالیگ ینی ئەو دەستکەوتە شیە بوو بەڵام مەبەستەکە چییە لە ساڵی سێیەمە پێشکەوتنەکانی مۆرینۆ وەکو پێویست نەبوو بەرەوپێشچوون و گەشەکردنی ڕۆما وەکو پێویست نەبوو، ئەنجامەکان وەکو پێویست نەبوو، یاریزانەکانیش بەرپرسیارێتی ئەنجامیان هەڵناگرت، بۆیە ڕۆما لە بەرژەوەندی یانەکە ئەم قەرارەیە، چونکە من دڵنیاتان ئەکەمەوە گرەنتی ئەوەش هەبوو کە کۆتایی وەرز مۆرینۆ ڕانەرایەتی ڕۆما بەجێ دێڵێت. ئێ ئەم سیستمی کارکردنە لە ئاست تموحی ڕۆما نەبوو لە سێ وەرزی کارکردنی مۆرینۆیە چونکە مۆرینۆ کۆتا ساڵی کارکردنی بوو لە ڕۆمایە گرێبەست تازەکردنەوەی نەبوو هاوینی داهاتوو یان ڕانەرایەتی ڕۆمای بەجێهێشت ئیشکردنەکان خاو بوونەوە لە تیپە لەبەرو حەقی مەشروعی ڕۆمایە کە دەستبەرداری مۆریمنۆ بێ و دانیالی دێڕۆسیەلە ئێستا ڕۆحیەتی دانیالی دی ڕۆسی شتێکی ترە. ئێمە باسمان لەوە کرد کۆمەڵێک ڕانەر لایەنی ئیجابییە کە دەڵێ کۆتایی وەرزە ڕۆم ئیتر ئەم سترێسە لە تیپەکە لابە. ئەم سترێسە لە تیپەکە لابە. بەڵام بۆ ڕانەر گۆڕینەکەش هەمان سترێس ڕاستە. سە بۆ نمونە دی ڕۆسی ئەم تیپەی وەری گرتووە حوتەم و هەشتەمی خولی ئیتالی بووە ئێستا هەر ئەنجامێک بێنێ لە کۆنگرە ڕۆژنامەنووسەکە دوایەکە کە ڕۆما دۆڕانی خەڵک ینی ڕۆژنامەنووسەکان نایان یەخەی دی ڕۆسی بگرن بڵێن بۆ دۆڕای بۆ وابوو بۆ ڕۆما دەی دووری بخەرەوە دەی ڕانەرێکی تر بێنە نە ئێستا ئارامی باڵی کێشاوە بەسەر تیپەکە ئەگەر بش دۆڕێ بە دۆخێکی تر لەگەڵ دی ڕۆسیا قسەیەکرێ چونکە تازەیە لەسەر کارەکەی تازەیە هیچ کەس ینی ئەتەکێتی کارکردنیان ڕێگەیان نایە بۆی کە بچنە سەرەوەی بەرپرسیارێتی شکست و ئەنجامەکانی بەنە سەر. بۆیە ئەمە وای کردووە کە ڕۆما ئارامتر، ڕۆما هێمنانەتر مامەڵە بکا و وای کردووە ڕۆما گەیشتۆتە قۆناغی شانزەی ئۆروپالیگ کە یاری خۆی بەرامبەر بە برایتن ئەنجام دەدات، یەکێکە لە سەرنجڕاکێشترین یاریەکان. دوو ڕانەری ئیتالی دیڕۆسی و دیزێربی ڕووبەڕووی یەک دەبنەوانێ کە ڕووبەڕووبوونەوەی ئیتالیەک و ئینگلیزیەکە و جگە لەو ئەنجامەکانیش لە خولی ئیتالی تەنها لە یاری ئینتەرمیلان ئەم تیپە شکستی خواردووە، لە تەواوی یاریەکانی تر ئاستێکی ناوازەیان پێشکەش کردووە و توانیویانە بە شێوەیەکی بەهێز دەربکەون و توانیویانە ڕۆمایەکی جوان نیشانی هەمووان بدەن. ئەم کارە هەتا کۆتایی وەرز چاوەڕوانکراوە بەم جۆرە بەردەوام بێت، بەڵام داهاتووی ڕۆما چی لێ بەسەر دێ و بە کوێ دەگا ئەمە کارێکی قورسە و تۆ ناتوانانی لە ئێستەوە هەڵسەنگاندنی بۆ بکەیت. سەبارەت بە جیرۆنا تەبعەن سەرەتای وەرزیش و لە هەمان دۆخا باسمان کردووە جیرۆنا ئەگەر بتوانێت لە پاش کۆتایی قۆناغی شانزە ڕکابەرێکە لەگەڵ ڕیاڵ مەدرید و بەرشلۆنە وەکو خۆی بێڵێتەوە، دەتوانێت ڕکابەری لەسەر نازناوی لیگا بکا. هەمان ئەو قسەیە کە ئێستاش من پێداگرم لەسەری. چونکە مامەڵەکردن لە قۆناغەکانی هەشت و لە قۆناغەکانی چواریە ئەگەر ڕیاڵ مەدرید و بەرشلۆنە هەنگاوەکان بنێن، ئەو کاتە جیرۆنا دەتوانێت ئەم فورسەیە بۆ خۆی ئیستیغلال کا بۆی لە لیگا بتوانێت ئەنجامی باشتر بکا. وە ڕیاڵ مەدرید لە چەند هەفتەی داهاتوو چەند یارییەکی گرنگی لە پێشە وە بۆ نمونە یاری داهاتووشی بەرامبەر بە ڤالێنسیا لە ناو ڤالێنسیا لە تواناکانی بەشێک لە ئەستێرەکانی بێبەشە، ئەکرێت گەڕانەوە هەبێت بۆ ڕیاڵ مەدرید و بۆ جیرۆنا و بۆ بەرشلۆنە بەڵام ئیترۆش کەوتۆتەوە سەرەنجامەکەی ڕیاڵ. بەڵام سەبارەت بە جیرۆنا ئەوەی گرنگە لە هەموو دۆخێکە لە هەموو ئەنجامێکە لە هەموو هەڵسەنگاندنێکە جیرۆنا وەرزی 2023 بۆ 2024 جوانترین ئەنجام و جوانترین کارێکی لە وەرزێکی خۆیدا کرد کە ئەتوانم بڵێم لە کۆی پێنج خولە گەورەکەی ئەوروپا ڕاستە لیڤەرکوزنێکی زۆر جوانمان هەیە و ئێستا پێشەنگی پریمەرلیگی گرتووە یەکێکە لە شتە جوانەکان ڕاستە ئەستۆن ڤێلایەکی جوانمان هەیە کە ڕکابەریەکە لەسەر بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ لە ڕاستە ئەمساڵ ئەنتەرێکی جوانمان هەیە لە ئیتالیا کە هاتۆتەوە ڕکابەری بەهێزەکانەکە هەموو ئەمانەمان هەیە هەموو ئەمانەمان هەیە بەڵام بە بڕوای من بە بڕوای من جیرۆنا ئەسپە ڕەشەکەی وەرزی 2023 بۆ 2024 چونکە پێکاتی لیڤەرکوزن لەگەڵ ئەلۆنسۆ ئێمە وەرزی ڕابردووش ئەمان بینی ئەنجامی باش. ئەستۆن ڤێلا و ئیمری و ئەو گرێبەستانەی کردوێتی ئەمان بینی ئەنجامی باش. بەس وەرە جیرۆنا چی کردووە ئەنجامی باش بووە؟ جیرۆنا هەوڵێکی نێوخۆییە. ئەو یاریزانانەی هێناویشێتی یاریزانێ نین کە پارەیەکی باشیان سەرف کردوێ بۆی ئەنجامەکان باشتر بێ. لیڤەرکوزن ئەستێرەی لێ ڕۆشتووە، بەڵێ. موسا دیابی لێ ڕۆشتووە کە یەکێک لە دیارترین ئەستێرەکان، بەڵام لە بەرامبەرا گرێبەستی جێگرەوە ئەنجام دراوە. گرێبەستی گەورە بۆ تیپەکە واژوو کراوە. کە گرێبەستی یاریزانێک بووە کە داواکاری چابی ئەلۆنسۆ بووە. کەواتە ئەگەر تیپێک باس کەین جیرۆنا بە بڕوای من لە 2023 بۆ 2024 تیپە ئەسپەڕەشەکەیە تاوەکو ئێستا تاوەکو ئەو کاتەی کە من قسەتان بۆ دەکەم و تا ئێستش لە ڕکابەرەکەیان ماوەتەوانێ بەڵام ڕێژەکە زۆر کەمتر بووە بۆی ئەم خاڵانەی کە دوایی لە دەستیە چونکە دوێنێ بۆشم باسکردن ئەگەرەکانی پاڵەوانبوون لە لیگا بۆ ڕیاڵ مەدرید و بۆ بەرشلۆنە و بۆ جیرۆنا بۆم تاوتوێ کردن ڕیاڵ مەدرید جگە لە دوو شکست یارییەکی تری شێوێ لە کۆی دوانزە هەفتەی ماوە بۆی کە دەستبەرداری نازناوی خولی ئیسپانی بێ ئەمەش بە کارێکی قورس سەیر دەکرێت کە بەرشلۆنە و جیرۆنا هەردوو یاریەکەی خۆیان بەرناوانێ لە بەرامبەر ڕیاڵ مەدرید لە دوو یاریە شکست بێنێ و یاریەکیش یەکسان بێ واتە ڕیاڵ لە کۆی دوانزە یاریەکە سێ یاریان نەتوانێ بیباتەوە، بەڵام بەرشلۆنە و جیرۆنا هەر دوانزە یاریەکەی کە ماویانە بتوان سەرکەوتنی تێدا تۆمار بکەن کە چونکە لە ڕوبەڕبوونەوەی ڕاستەوخۆیان جیرۆنا شکستی هێناوە بەرامبەر بە ڕیاڵ مەدرید، بەڵام بەرشلۆنە یاریی ماوە لە سانتیاگۆ بەرنابیۆ بەرامبەر بە ڕیاڵ مەدرید ئەنجامی بدا. بۆیە جیرۆنا کارەکەی باشترین کارە، ڕاستترین کارە، گەیشتن بە چامپیۆنزلیگ بۆ جیرۆنا گەورەترین دەستکەوتە، هێندەی بردنەوەی نازناوی لالیگا گرنگترە. تۆ بتوانیت پلەی سێمیش بێنی لە خولی ئیسپانیا من پێم وایە دەستکەوتێکی گەورەیە، سەرکەوتن بەسەر تیپەکانی وەکو ڕیاڵ بیتس و ڤیاڕیاڵ و ئەتلەتیکۆ مەدرید و ئەتلەتیک بلباو بۆ جیرۆنا ئەوپەڕی گەورەییە، ئەوپەڕی دەستکەوتە و من پێم وایە میچێڵ و کۆمپانیای یاخود سیتی گروپ جوانترین کاریان لەگەڵ جیرۆنا کردووە و باشترین ئەنجام لە وەرزی ئەمساڵا بۆ جیرۆنا بەدەست هاتووە، پلەی دووەمی بێ پلەی سێیەمی بێ بۆ جیرۆنا کۆی گشتی وەرزەکەی دەستکەوتە، جا ئەوەی بگاتە پاڵەوان بوون ئەوە یەکێکە بێت لە هەرە جوانترین و گەورەترین دەستکەوتەکان کە ئەتوانم بڵێم لە دەستکەوتەکەی لیستەر سیتی 2015 بەهێزتر دەبێت کە نازناوی پریمەرلیگی بردەوە، چونکە بەرشەلۆنێک ئەگەر جیرۆنا بێتە پاڵەوان لەسەر چیەوە دەبێتە پاڵەوان؟ لەسەر ریال مەدریدێکی پاڵەوانی چامپیۆنزلیگ و خولی ئیسپانیەوە دەبێتە پاڵەوان، لەسەر بەرشەلۆنەیەکی پاڵەوانی خولی ئیسپانیەوە دەبێتە پاڵەوان، ئەمە دەبێتە ناوازەترین دەستکەوت لە سەدەی نوێیا و دەبێتە جیاوازترین دەستکەوت کە تایبەتمەندیەکی خۆی وەرگێ. سەبارەت بە جیرۆناش حەزم کردم قسە بکەم تاوان ئەمڕۆش کۆمەڵە یاری تایبەتمەندمان هەیە کە بە تایبەتی لە جامی FA Cup یەکێتی ئینگڵتەرا کە تێیدا لە گرنگترین یاریەکان مانچستەر سیتی دەبێتە میوانی لۆتن تاون ئەو جامەی کە مانچستەر سیتی هەڵگری نازناوەکەیەتی و ئامانجیشێتی جارێکی تر دەستەبەری بکاتەوە با بزانین تیپەکەی گواردیۆلا بە کوێ دەگات کەمێک باس لە سیتیش دەکەین بەڵام دێمە لای بەشێک لە کۆمنتەکان ئەگەر وەڵام بدەینەوانێ پرسیارێک هاتبێت کاک ماریۆ دەستی تۆش خۆش بۆچی کاتێک کاگیوا پرسێت بۆچی کاتێک گواردۆلا ڕوبەڕووی هەر یانەیەک دەبێتەوە بە شانوباڵی یانەی بەرامبەردا هەڵدەڵێ مەحت و سەنای دەکات ئەگەر ئەو یانەیە یانەی هەولێر بێ ئەمە تەوان پرسیارە ڕاستی من یەکەی مەرج نییە ئەوەی من ئەیڵێم وابێ کاک هیوا یەکەمیان من پێم وایە ڕێزی و احترامی گواردیۆلایە بۆ بەرامبەرەکەی کە پێی وایە تۆپی پێ ڕکابەریە بیرکردنەوەی گواردیۆلا پێی وایە کە لە هەموو دۆخێکا بی ئەگەر تۆ بایرن میونخ بی ئەگەر ڕوبەڕوی لۆتن تاون بیتەوە گەر تۆ بایرن میونخ بی بۆ نمونە مانچستەر سیتی بی ڕوبەڕوی یانەی هەولێریش بیتەوە ڕوبەڕوی یانەی نەورۆزیش بیتەوانێ احترام ئەبێ بزانی ئەمە یاریی 90 خولەکیە ئەبێ بزانی هەموو شتێ واریدە لە تۆپی پێیە بۆیە احترامیان ئەبێ لێ بگری ئەبێ باسی جوانی و بەێزیەکانیان بکەی ئەمە من یەکەم بۆ سلوکی گواردۆلا بۆ احترامی گواردۆلا ئەگێڕمەوە ئەمە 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 وەکو خاڵی یەکەم خاڵی دووەم ڕەنگە پەیامێک بێ ڕوبەڕووی یاریزانەکانی بکاتەوە کە تووشی غروریەت نەبن تووشی غروریەت نەبن لە یاریەکەدا کە زیاڕەوی بکەن لەوەی کە تیپەکەیان ڕووبەڕووی شکست بێتەوە، تیپەکەیان جڵەوی یاری لەدەست با و ئەنجامی یارەکە لەدەست با، چونکە ئەم لێدوانانە ئەگەر تۆ ئیستیفزازی تیپی ڕکابەر بکەی یاخود ناهاوسەنگی یارەکە باس بکەی ڕەنگە بۆ یاریزانەکانێ بە کەمتەرخەمی و سەیری یارەکە نەکەن ئەمەش کاریگەری خراپی لەسەر دروست کا. بۆیە بۆ خودی گواردیۆلا من ئەمە بە ژیری دەزانم، هەموو کاتێک تیپەکەی لە کەشوهەوای رکابەرییەکی 90 خولەکی تووندا دەیەڵێتەوانێ و لە رێی ئەم لێدوانانەوانێ کە بێگومان دەگاتەوە یاریزانەکانیش وا دەکات کە هیچ کەسیان خەمسارد نەبن بەرامبەر بە یاریەکە و تەواوی توانای خۆیان سەرف بکەن بۆی کە لە یاریەکەدا سەرکەوتن تۆمار بکەن. کاک موحسین ئەڵێ لەو باوەڕەدام گواردیۆلا نەڕوات بەڕاستی کڵۆپ زەرەری لە پریمەرلیگدا تەبعەن بە سەبارەت بە کڵۆپ کڵۆپ بڕیاری داوە کۆتایی وەرز ڕانەرایەتی لیڤەرپوڵ جێبێڵێت ئەمە قەراری کڵۆپە بەڵام تاوەکو ئێستا سەرۆکایەتی یانەکە کارگێڕی یانەکە یعنی لەگەڵ واقعیەتی بارودۆخەکەیا ڕۆن دڵنیان لەوەی کە کڵۆپ ئەم قەرارەی یاوە و دڵنیاشن لەوەی کە ئەمان ڕێگری لێ ناکەن لەوەی کە کڵۆپ بڕا بەڵام بە هیچ جۆرێک ناتونەتەوە بابەوان بارودۆخەکە بە جۆرێکە ئەڵتراسەکانی لیڤەرپوڵ تا ئێستاش بەردەوامن لەوەی پەستان لەسەر کڵۆپ دروستکەن کە بیەڵنەوە لە پریمەرلیگا و کارگێڕی لیڤەرپوڵیش لە کۆتا ساتدا هەر هەوڵ دەداتەوە کڵۆپ لەم قەرارەی پەشیمان بکاتەوە ئەگنا وەکو واقعیەتی گرێبەست تێبگەن لەم قسەی من وەکو واقعیەتی گرێبەست کڵۆپ تا هاوینی داهاتووتر گرێبەستی لەگەڵ یانەی لیڤەرپوڵ هەیە و ئەگەر بێت و کارگێڕی لیڤەرپوڵ ڕەزامەند نەبێ بە ڕۆشتنی کڵۆپ، کڵۆپ ناچارە بە مەرجی هەڵوەشانەوەی گرێبەستەکەی، واتە دەبێت ماوەی ئەو گرێبەستەی کە ماوێتی لە لیڤەرپوڵ هەڵیبوەشێنێتەوە. بەڵێ ئێمە قەرارێکمان هەیە لەلایەن کڵۆپەوە کە کۆتایی وەرز ڕانەرایەتی لیڤەرپوڵ جێدێڵێت. ئەمە قەراری خودی کڵۆپە. بەڵام گرێبەستی هەیە لەگەڵ لیڤەرپوڵە و کارگێڕی لیڤەرپوڵ و دەبێت کارگێڕی لیڤەرپوڵ ڕەزامەند بێ بە هەڵوەشانەوەی گرێبەستەکەی بەشکە کڵۆپ کۆتایی وەرز بەبێ هیچ سانسۆرێک بڕوا، ئەمە جگە لەوەی لە ماوەی لەو ماوەی کە کڵۆپ باسی لە ڕۆشتنی کردووە لە لیڤەرپوڵ بەردەوام پەستانی هاندەرانی ئۆڵتراسەکانی لیڤەرپوڵی لەسەرە لەوەی کە کڵۆپ لەم قەرارەی پەشیمان بێتەوە و بەردەوام بێت و پێشهاتەکان هەواڵەکان لەملاولا هەوڵی ئەوە دەدرێت کڵۆپ ناچار بە پەشیمانبوونەوە بکرێت لەمە شتێک ئەوترێت ڕەنگە ڕەنگە ئەمە سیاسەتێکیش بێ بۆی کە خاوەندارانی لیڤەرپوڵ بە شێوەیەکی جیاوازتر مامەڵە لە مەرکاتۆکانی لیڤەرپوڵا بکەن. قەراری ڕۆشتنی کڵۆپ لە لێڤەرپوڵ تاکلایەنەیە جارێ موافەقەی کارگێڕی ئیمزاکردنی هەڵوەشانەوەی گرێبەستەکەی لەسەر نەهاتۆتەوە جارێ خاوەندارەکانی لیڤەرپوڵ و کارگێڕی لیڤەرپوڵ موافەقەکەیان ناوەتێ بەڵام بەڵێ قەرارێکە و هەیە و کارگێڕی لیڤەرپوڵ ئەگەر بێت و کڵۆپیش سوور بێ لەسەر ئەم قەرارە من بڕوا ناکەم هەرگیز تەگەرەی بۆ دروست کەن و ڕەزامەندیشە بن ئەو ماوەی لە گرێبەستەکەی ماوێتی بۆی هەڵوەشێننەوانێ و دەستبەرداری بن بەو مەرجەی کە لەم ئەو ماوەی ئەم پەستانی کە دروست دەکرێت کاریگەری نەبێت لەسەر کڵۆپ لەوەی لە بڕیارەکەی پەشیمان بێتەوە گواردیۆلا نەڕوات نا گواردیۆلا بۆ بڕوات لە مانچستەر سیتی بۆچی یانی زۆر کەس ئەو پرسیارە گاڵێ کاکە ئەو هەر دانیشتووە لە مانچستەر سیتی هەر لە مانچستەر سیتی ڕانەرایەتی ئەکا با بچێتە نادیکی بۆ بڕوا لە مانچستەر سیتی لەبەر چی لە خولێکی بەهێزا ڕکابەریەکە نازناوی گەورە ئەباتەوە باشترین یاریزانەکان لەبەردەم یاریەکەن، باشترین کارگێڕی هەیە، باشترین خاوەنداری هەیە، باشترین یانەی هەیە، باشترین مووچەی هەیە، باشترین ژیانی لە ئینگلتەرا هەیە. یەعنی داوای هەچ یاریزانێ بکا بۆیە نە تیپەکەوە و تیپێکی وەرزشی زۆر جوانی دروست کردووە، هەمووان ستایشی تیپەکەی ئەکەن. ئێ خۆ کاکە کابرا شێت نەبوو بۆچی بڕوا؟ یەعنی هەنێ هەنێ ڕەخنەی نامەنتقی بۆ بڕوا لە مانچستەر سیتی؟ بچێتە کوێ؟ بچێتە کوێ ئیش کا بەم ڕیتمەی کە سیتی ئیشی بۆ دەکا و بەم ڕیتمەی خۆی لەگەڵ سیتی ئیشەکا بتوانێ ئەو ڕیتمە دروست بکاتەوە؟ کارێکی قورسە. گواردیۆلا پێویستی بە سەلمانن نییە لەوەی بچێ ئەم دەستکەوتی ئەمە و دەستکەوتی ئەو دووبارە بکاتەوە، نەخێر ئەوەیە کە خۆی هەیە. بۆیە ڕۆشتنی گواردیۆلا لە مانچستەر سیتی من بە بڕوای من کارێکی شێتانەیە. دیدۆ گیان ئەڵێ ئەلۆنسۆ دەڕوات کۆتایی وەرز بۆ کوێ باشە تۆ با کارەکەی مەرزەی ئەلۆنسۆ کۆتایی بێت کە کارەکەی کۆتایی هات دواوە ئینشاڵا هەر بەرنامەمانە بێت لەسەری لەوەی بۆ کوێ باشە بۆ کوێ باش نیە بەس ئێستا کاتی هەڵسەنگاندنەوە نییە کە ئەلۆنسۆ بۆ کوێ باشە. کاک ڕێکار ئەڵێ ئەڵۆنسۆ بۆتە ڕانەری لیڤەرپوڵ نازانم ترەوە من نامێ لەسەر شتێ قسە بکەم کە بارودۆخەکە نەبێ جیرۆنا پلی چەند دەبێت وەڵا جیرۆنا بە ئەگەرێکی زۆر ڕەنگە بەرشۆنە ڕیتم وەرگێ بە تایبەتی بەرشۆنە لە چامپیۆنزیگا دەربکرێ و ڕیاڵ مەدرید لە چامپیۆنزیگ زۆر سەرکوێ ڕکابەرەکە ڕەنگە لەگەڵ سەر ڕیاڵ مەدرید و بەرشۆنە قەڵ بێتوانێ بەڵام ئەوەی کە هەیە جیرۆنا تا ئێستا پلەی دووەمە بەڵام ئەم تیپە هەر ئەوەی لە توانایە ڕەنگە ڕیاڵ مەدرید و بەرشۆنە خاڵی تر لەدەست نێن بەڵام ئەو واریدە خاڵی دیکە لەدەست بدا بۆیە کارەکە قورسە بێ ئۆتۆماتیکی دابەزێتە پلەی سێیەم. کاکە عەلی ئەڵێ با سیاتنی مباپێ بکە و دەیڤزیش تاوان من حەزم لە بابەتی مێرکاتۆ نییە بەڵام من هەواڵەکانی سەبارەت بە مباپێ جارێکی تر پێتان دەڵێمەوانێ هەمان ئەوانەی هاوین تەواو یەکلا بۆتەوە، مباپێ گرێبەستەکەی نوێ ناکاتەوە، دوێنێ کۆبوونەوەیەکی تایبەتیش هەبوو لەوەی کە بانگکراوە بۆ کۆشکی سەرۆکایەتی بەتایبەتی پاش ئەوەی ئێنریکی لە یاری رابردووە مباپێی بردە دەرەوە داینیشاند لەبەرەوەی ئێنریکیش لەبەردەم راگەیاندنەکان ئاشکرای کرد لەوەی کە پڕۆژەی مباپێ و پاریس سانجێرمان ئیتر پێکەوە کۆتاییان هەیە بۆیە ئەمەوێ نیشانی هەمووانی بدەم کە پاریسیش بەبێ مباپێ دەتوانێت ڕکابەری بکە و دەتوانێت بەردەوام بێ یعنی هەموو ئەگەرەکان بۆ مباپێ و پاریس سانجێرمان کۆتایی هاتووە کۆتایی چیلی وەکوی ڕۆمانۆش کە باسی کرد و لە گەرمەی سەفەرکردنیا بۆ مەدرید پاشگەز بۆوانێ و ماکرۆناتە سەرخەت و گرێبەستیان پێ تازە کرایەتەوانێ ئەمە شتێکی ترە بەڵام هەموو ئاماژەکانیش کۆکن لەسەرەوەی کە مباپێ گرێبەستێکی پێ ساڵی لەگەڵ ڕیاڵ مەدریدا واژوو کردووە و لە پاش کۆتایهاتنی گرێبەستەکەی لە ریزەکانی پاریس سانجێرمان، ئەوا ریاڵ مەدرید گواستنەوەی مباپێ بۆ ریزەکانی راگەیەنرێ و کۆی گشتی میدیاکانی جیهانیش کۆکن لە سەروی مباپێ بۆ ریاڵ مەدرید رادەگرن. ئەگەر تۆ لە من دەپرسی مباپێ لە ریاڵ مەدریدا چۆن دەگوزەرێ و یاخود بۆ ریاڵ مەدرید گرێبەستی گونجاوە یا گونجاو نیە، مباپێ لە هەچ تیپێکا بێ گونجاوە و بە تایبەتی من وەکو قەناعەتی خۆم پێم وایە مادام لە تەوقیتی دەستبەکاربوونی کارلۆ ئەنچیلۆتییا مباپێ یەتە ریاڵ مەدرید، راهێنەری داهاتووی ریاڵ مەدریدیش هیچ کێشەیەکی نابێت لە یاریپێکردنی مباپێیا چونکە هەتا ئەو کاتەی ئەو دێت بە گونجاوترین شێوە مباپێ لە پێکهاتەی ریاڵ مەدریدا جێگەی دەکرێت و وەکو چۆن رۆدریگۆ جێگەی کراوەتەوە وەکو چۆن ئەو ڤینیسیۆسەی کە ریاڵ مەدرید لە سەردەمی زیداندا نزیک بوو لەوەی دەستبەرداری بێ و بە ئیعارەی با لە جێگەی کراوەکوتەوە، وەک چۆن ئەو بلینگامە جێگەی کراوەتەوە، وەک چۆن تۆنی کرۆس و مۆدریچ تاوەکو ئێستا بەردەوامن لەم تیپە، دڵنیابن لەوەی مباپێش جێگەی خۆی دەگرێت لە ریاڵ مەدریدا و پێکهاتەیەکی نوێ یاری پێدەکرێت لەوەی کە هەیە. دیقەت بدەن ئەمساڵ ریاڵ مەدرید سەرەڕمی نییە بە شێوازێکی زۆر نوێ یاری دەکات. بۆیە لە کاتێکی تەندروستدایە. دەیڤزیش دەیڤز گرێبەستێکی ساڵێکی دیکەی ماوە لەگەڵ بایرن، بەڵام ڕەنگە گرێبەستی زێ دەیڤز بە پارە بێ و دەیڤزیش یەکێکە لە بەرگریکارە باشەکان. سڵاو بۆ ئێوە کاک شیروان ئەڵێ زیدان بەتەمای چی یانەیەکە؟ من زیدان گەڕانەوەی زیدانم بۆ کاری ڕایەنەرایەتی زۆر زۆر بەلاوە قورسە چونکە ئەو دەستکەوتانەی کە هێنای و هاتەوە سەر دووەم کاروانی ڕیاڵ مەدرید زیدانی بەرەو مەئویزبوون برد ئەو دەستکەوتانەی بۆ دووبارە نەبۆوە زیدان گەورەیەکی پیا کرد ئێستا گواردیۆلا بە گەورەیەکی زۆر لە چامپیۆنزیگ و لە پاڵەوانتیەکان دەستی پێکرد مێژوویەکی گەورەی نووسیوە زیدان لەو مێژووە زێڕنتری دەست پێکرد کە بوو بە ڕانەر لە ڕیاڵ مەدریدا بەڵام کاتی هاتەوە نەوتوانی بەردەوام بی لەسەر ئێمە لە کێرڤی ڕانەرایەتی کەم دەکاتەوە بۆیە من لەو بڕوایە نیم زیدان وا بە ئاسانی بگەڕێتەوە نێو بواری ڕانان و ئەگەر بشگەڕێتەوە بواری ڕانان باشترین بژاردە بۆ زیدان من پێم وایە هەڵبژاردەی فەڕەنسایە. کاکە ژیار ئەڵێ خولە بەهێزەکانی ئەوروپا بۆ گواردیۆلا وەک خولی سکۆتلەندی وایە. تاوان ئەوە لاری لەوە نییە گواردۆلا تایبەتمەندیی تەواوی لە ماڵە ماڵەکردن لەگەڵ خولەکان لە دەستەبەرکردنی نازناوەکان بەڵامە بێڕێزی نەبێ بۆ ڕکابەرەکانی دایم باشترین پێگاتەکانیش لای گواردیۆلا بۆ باشترین تیپەکانیش لای گواردیۆلا بۆ بۆیە ئاساییە کە هەموو کاتیش زۆرترین پاڵاوانبوونی خولەکانی هەبوو بێ کە ئەمە نە لە گواردیۆلا کەم دەکاتەوە نە لێشی زیاد دەکات وەکو پێشم وتی بۆچی گواردیۆلا مانچستەر سیتی جێبهێڵێ لەبەروی هەموو شتەکان هەم لە ڕووی گواردیۆلاوە باشن هەم لە ڕووی یانەکەەوە باشن ئێنا ئەمە نەنگێت تۆ بی دەستبەرداری ئەم پۆستە بیت و ئەم ڕانەراتی ئەم تیپە بەجێبێڵی ئەوە کاکە مایکۆن هەڵێ گواردیۆلا با بچێتەوێ کاک هونەر ئەڵێ من پێشتر وتم گریلیش بەس یاریزان نییە. وەڵا گریلیش وەرزی رابردوو باشترین یاری کرد ئەم وەرزە شانسی تۆ گواردیۆلا بۆی کردووی بە احتیاطی دۆکۆ ئیتر بەس بەس یاریزانیە تۆزێ قورسە. کاک سەرتیپ بەڵێ بەڕای من تاوەکو ئێستەش لیڤەرپوڵ بەهێزترین پاڵێوراوە بۆ بردنەوەی نازناوی پرێمەرلیگی وەرزی ئەمساڵ و هیچ کەس بڕوا ناکەم لە لیڤەرپوڵ لە پێشتر بێ بۆ دەستەبەرکردنی نازناوی پرێمەرلیگ. کاکە سالم گیان دەستی تۆش خۆش. هەواڵی کاکە مایکۆن ئەڵێ ئەڵێم هەواڵی کڵۆپ کە ڕایگەیان لەوەی کە ڕانەراتی لیڤەرپوڵە ڕوا بۆیە کە زوو ئەلۆنسۆ بێنن طبعا من وەکو قەناعەتی خۆم لەو بڕوایەدام ئەگەر بژاردەیەکی بواری ڕاهێنان هەبێ لە بەینی بایرن و لێڤەرپوڵا من هەستەکەم محبەتی ئەلۆنسۆ بۆ لیڤەرپوڵ زیاتر بێ ئەمە جگە لەوەی کە کارکردنی لە ئەڵمانیاش وای کردووە کە پاژە و محیبەتەی هاندەرانی بایر لیڤەرکوزن بۆیان دەربڕیوە قورسە یەکسەر ڕاستەوخۆ بێت و بێتە ڕانەری بایرن کە ڕکابەرێکی لیڤەرکوزن بێ لەبەرەوە ئاسانترە کارکردن لەبەرەوە بەڵام دۆخی کڵۆپ وەکو پێم وتی هێشتا لەم دۆخە تەم و مژاویە ماوەتەوە شتێکی سەد لە سەد نییە لەوەی کە کارگێڕی لیڤەرپوڵیش موافقەی سەد لە سەتی لەسەر قەرارەکەی کڵۆپ کردبێ نیەتەکەی کڵۆپ وتراوە بەڵام پەستانەکان لە لیڤەرپوڵا بەردەوامە هاندەرەکان بەردەوامن و دواتریش یاریزانەکان کێ کاریگەری بێ و کێ کاریگەری نابێ موافقەی کارگێڕی یانەکە کڵۆپ نەهاتووە گرێبەستەکەی هەڵوەشێنێتەوە واژۆی لەسەرا بکە قەرارێکە و یاوێتی و پێشتر لەگەڵ کارگێڕەکەیا قسەی کردووە لەگەڵ تیمی هونەرەکەیا قسەی کردووە وتوێتی با ئەم وەرزە دوا وەرزی کارکردنمان بێ پێکەوە من ئیتر ماندوو بووم ئیتر ئەو تاقە و توانایم نەماوە بۆ ئیشکردن بۆیە وەرزە با دوا وەرزی کارکردنمان بێت لە لیڤەرپوڵا تاک لایەنە ئەم قەرارەی یراوە هێشتا کاردانەوەکان بە تەواوی نەچۆتە بواری جێبەجێکردن وەکو باسم لێوە کرد کارگێڕی تیپەکە و پەستانەکانی هاندەرانی لیڤەرپوڵ بەردەوامە تاوان کاکە مایکۆن کاک مایکۆن ئەوە بێشیشی تریش باسی میسی ڕۆناڵدۆ میسی ڕۆناڵدۆ لە ماوەی ئەم ساڵە من کەمترین باسم خستۆتە سەرەوە دوو یاریزانە لەبەرەوەی لە چوارچێوەی ڕکابەری تۆپی پێ ڕکابەری واقعی تۆپی پێ کە لە چوارچێوەی کیشوەری ئەوروپایە چوونەتە دەرەوانێ و ئەو ڕکابەریانی تریش باسی خراپی و باسی باشی و باسی بەهێزی و بەهێزی ئەگەر بچیتە وردەکاریانە بەخوا بە دوو دەقێک و سێ دەقە چ بۆ میسی بێ چ بۆ ڕۆناڵدۆ بێ وەڵام نایدێتەوانێ و کاتی تایبەتیە. شیکاری وەرشی لێرەدا بە کۆتا دێنم شاد و کامەران بن خواتان لەگەڵ.